لدواء الرفراندومو وضعي جينا على بار بس هريم بسانا هاتوا متشكم بوتوا يشكم بوتوا أستي طموحي خلق لاواز بوا جيلي فقير لقد جينا وراسات يقلبون والله ام ايام الزيادة لسر جيلي فقير وجيلي ناوراس ايش ما كدوا او باريشي كدس ما كدوا اي جيلي ناوراسا اي ما عشقر جيلي ناوراسا هلا كاك دلشات لبشترا ام كامبينو ايشي خير خوازي وانا طازانية خلقك هي پێشتر ئەمەی کردووە هەتاوەکو هەندێک قسەی لەسەر هەیە ئێوە چۆن ئەتوانن متمانە و دڵنیایی بدەن ئەو خەڵکانەی کە هاوکاری و دەستگیرۆیی ئێوە ئەکەن بۆی بەردەوام بن لەگەڵتان و پارەکانیان وەکو خۆی ئەگاتە ئەو شوێنەی کە بۆی ئەنێرن خۆی کەمپین ئیشی کەمپین لە زەرمانی لە مێژووی ئیسلامە لە زەمانی حەزری عومەر دەستگیر کرد وشکە ساڵیە پێیا بوو لمدينة شوهر دوري ما كيش حضرتي عمر أو خلقي كباجي لي ورقل أمي هاناي ويا ناو نزيكي لمدينة شل هزار بنجا هزار خلقي برسي كوبوا بيج قال خلقي مدينة ترى حضرتي عمر كومكي كيكت بانجي هاو كاري كت أما كامبين لم يجوي إسلام دا لو سردمو لم يجوي نزيكي شا ئەم کەمپینانە کە ئەگرێ کە پارە وەرەگیرێ بۆ نمونە کەمپین کرا بۆ شۆڕشی فەڕەنسا لە چینی ناوەڕاست کەمپین کرا بۆ شۆڕشی عەرەبی دژی ئیسرائیل ئەم کەمپینە مەجموعەی پارەی زۆر خر کرا دواتر سەرنەگون بوو بەڵام ئێمە کەمپین ئەکەین لە ئاستی مامناوەندا معناي جاري واحد بباريكي كم اما ايشي قوريه كين كمبينا كين بونمونا كمبيني ماني رمضان مان لسيق وناخ بي كاتبو نازداران وهجاران لماني رمضان بخواردني ماني رمضان كي اكم روجي رمضان دس بيكا روجي باش ماني رمضان صوب انجاو سي نفر سودمند بون ام صوب انجاو سي نفر کە پارەکانی وەرگیراوە هەر لە ناوبازاری دەربەین خان کۆبووەتەوە هەر ماڵی 24 هەزاری بۆ دامین کراوە هەر پارەیە لەم پارە زیاو بووە 13500 نایتە بەع بوو مانای کە پارەکە کۆکراوەتەوە هەر ماڵی 24 هەزار ئەم 24 هەزارە بۆ ماڵێک بای 40 هەزار موادی کردووە مانای تۆ جاری وایە ئێمە ئیشێکەکەین جلێ بۆتە لەبێ مەکتەبەکەین جلەکە 25000 ڕایە بێ یان بە 34000 تاوا بێ ئەم جلە بای 34000 نیە ئەم پێدایسی مەکتەبانە بای 34000 نیە ئێمە لەگەڵ ساحێب کۆمپانیەکانە قسە یەکەین بۆ نمونە پانتۆڵێ یان قەمیسێ یان جانتایە خۆی بای 8 دۆلارە بمانێتە سەر 3 دۆلار و 4 دۆلار ئەمە ئیشی چییە ئیشی ئەوەی کە کەمپینەکە یەکا ئەو پارەیشی کە هەیە ئەمەی بە وەسڵ وەرەگیرێ بە وەسڵ سەرفەکرێ بەڕێگەیە کە سەرفەکرێکە دوایە کە ئیسا بۆ من نمونە ئێمە ئەم دوو ساڵی کەمپینە من سەرپشتی دارایی کەمپینی هاوکار و مێدم کردووە ئیسا برادەرێ بێ بڵێ من 100 دۆلار ماوە لە فلانە بەرواران لە مە وەسڵەکەیەتی برادەرێ بێ بڵێ من 50000 ماوە بۆ کەمپینەکەی ئومێد لە بەریتانیا نەڵم لە بەرواری ئەوەنە ئێوەنە ئێراوەر گیراوە لە فلانە شوێنداریاوە کۆی پارەی ئەوەنە بۆ چەنێکی شینە سەرفکراوە چەنێکی شی ماوەتەوە بەڵام جاری واهەیە وعی خۆی جاری واهەیە ئیسا ئێمە لە کەمپینی ڕەمەزانمانە کەمپینەکەمان ڕاگەیاندبوو بۆ خواردنی نانی جەژن جلوبەرگی مناڵیەتی و نانی جەژن بڕی 3,200,000 زیاوەی بوو ئێمە هاتین یامان بمەریدە و تەباخ بۆ ماڵە فەقیرەکان بۆ ماڵە فەقیرەکان ئەو ماڵانی کە مەریدەیان نییە ئەو برادەرانیش کە هاوسەرگیریان کردووە ژیانی هاوسەرگیریان خراپە لە دەربەنی خانە سەبارەت بە فەقیری دەربەنی خان و باسی دەربەنی خان ئێمە لەم شارەدا بۆ ئەو نەکەمپینەکەین بۆ ئەو نەکەمپین ڕاگەیێنین بۆ لە شارێکی 600000 نفوسیە لە دەور و پشتەکەی ئەو نەکەمپین ڕاگەیێنین من جاری وا هەیە نامرتاحم عین بە چی نامرتاحە من ئەهلی بازارم برادەرەکانمان موظەفینن یان ئەهلی بازارن
بچی نامرتاح بن بوی که نامرتاح بن فقیر زوره که برادری ولای من الله که اگه وانیه خلف فقیر نیه و نازل میشه که اگه گن تو اگه تو سپیتیر بینی و بخو اگه لدایک شینی خوشه بسنی کسی بی که دل شاد با ام پرسیاره لرا بسریعتی نپرین بو دربانی خان شاره که فقیری تیاد زوره ای شونی کسابت نیه یعنی بو چی لشارکان ایتر جوازه دربانی خان ناوندی به ایشیه بلا هم ناوندی خوشگزرانیه معنی ناوندی به ایشیه و ناوندی خوشگزرانیه امریکا ناوندی خوشگزرانیه دور پشتی شاخه منطقه کی سیاحیه کشو هواکی پاکه تاراده بو مانواتی ها دا خوشه بلا هم بو به ایشی و نگفتی دربانی خان کتی تایبت تایتا ضعیفه لهمو باریکانو لدربنی خان من سی نمونه بسیط هم باسه کم لدربنی خان یک مکتب اهلینیه کما جمعیت طلبه جامعیت یا داب مزرین یک خسخانه اهلینیه کما جمعیت طلبه جامعیت یا داب مزرین یک کارگین نیه کما جمعیت طلبه بایلوجیت یا داب مزرین در جو بایلوجی لدربنی خان حالت یک هیه لا دا كإنسان أبد لدر بني خانة دا بني شيء أبد موظفين به جيلي كاسب كار حركة ما منعوان ده لدو صوب أنجا دولار زوي دس كيو يبو هزار دولار وب أنصا دولار والام لهمان كاتا الاستماني ونمونة تشيت بهشت الزار به لدر بني خانة وب أنصا هزار أما تشيه لبري شوینه که با لجیان با جیان خوشه ولی با ایش ضعیفه لوازه زودترین فقیریتی ها در بنی خان اولادی هنی که لسریتی شوینی اوانین که با نمونه کابرا پینصه هزار حیوان بخیو که یعن هزار سر ولاغ بخيو كا دوسيا معمل داني لا دورو بشتي در بني خانا معملية معملية كارانية كا قنج إشي تيابكا ونمون اغا قنجي كي در بني خاني مانج روجيك حوصو بنجا حفتاو بنجا زاري دس كي اماده بس بنجي بخوا فنجاي دس كي اماده بيستي بخوا فانزي دس كي اماده بنجي بخوا ولا ام قنجي هيشي دس ناقي لا در بني خانا من قراو بسر هر سه محافظ دو دوانزه محافظ عراق زواترین گنج استوک لدربنی خانه هست هم گنج استوک به معنی چی؟ استوک به معنی وصال معنی مردو چیه؟ هوکر چیه هم گنجه؟ هوکر چیه؟ هم طلبه بوان منت جمعی تا ها کردو بس بسی ساته منه دی سوچوه ساته منه دی تا این نابه هسته که بس بسی ساله مالی باو که هوکاریه کن مالی باوکی هاوکاری اکن پاره یعنی با خویندن شهده که یعنی ناوتو لدربنی خانه تعینات نیه کرتی تایبت نیه این شک نیه لطموحی اوابه معنی بو نمونه اگر هم گنجه شهده ماستری هی یعنی دیبلومی هی من یعنی برادر یکم ایسا مهندسی بنده و دو سال هزاری شکه معنی مانگی با دو سال هزار مهندسی بنده و اما که تو علی کبیری لیه که تو اما که ایشی اونیه ولی بونو ایشی چای چه تیب که خوی بیرکات و بیرکات و لخوی ایشی شی دست نگه با خوی کبی که لروشی نه دوای پاره مالو که معنی بسو سی سال دوای پاره لیه که بسو سی سال دوای پاره لیه که یه تو معنی که لو حالتا بیرکات و بیری لیه که تو توشی قروریت بیه معنی لحو قروریت لچیه لشهادگی خویه قروریت لچیه که ام شهادی پیو و هایو دی بوام شهر و ایش نیتی های بکا ورده ورده نفسیان ستوکا بی ایشی بو ناکره بیرکاتو او علمیشی که پیهتی او شهادیشی که نایتی دوی سی شوان سالی تر هلا میش که استو بی که بیوام گنجه کی کارا نابی بچی گنجه کی کارا بی که او روشی شهادکی ناو بو نمونه لشوینه که کارا بی ایش که لطموحی ایشکی اوا بی
اما زواترین گنجی ستوک لە دەروەی خانان دروست بووە. سەبارەت بە عائلەی فەقیر، بۆچی دەروەی خانان نە عائلەی فەقیر دیتیایە؟ دەربەنی خان وتمان مەڵبەندی بێ ئیشیە، مەڵبەندی بە کورتەکەی داماویە، هی ئەوەیە خۆمان لە چوار دەورەکەمان ناتوانین. مانا ئیسا من خۆم ئەگەر وەزم خراپ بێ، براکەشم وەزعی باش بێ، ناتوانم، دەربڕینم نییە، دەربڕینم نییە. تاوای لێیە لەسەر و ئاگای لە خوارەوە نییە، معایە لەسەر و ئاگای لە خوارەوەی نییە. من نمونەیەکم بۆ باس کرد، ئیسا لای ئێمە بەس ماڵی فەقیر، ناوی فەقیر 450 ماڵ هەیە، بێجگە لێیە دەگیش، ئەمە فەقیری فەقیر. ئاین مەرحەلەیە کات ئێمە سەد ماڵ وەزعی زۆر خراپە، دوایگاتە 200 ماڵ کات دڵشاد. ئێوە چ پێوریەکتان هەیە بۆی فەقیر؟ بۆ نمونە ئەم کەسانەی کە تۆ ناو ناو فەقیر مانگانە چەندێک داهات یانێ چەندێکیان دەسەکەوێ؟ خۆی ئێستا فەقیرمان لا هەیە، ساقە، جسمی تەواوە، کاملە، بەڵام لە ڕوانگەی ئیشۆ ڕۆژی وایە 1500 زایی دەسەکەوێ، 2000 زایی دەسەکەوێ. حەماڵە، حەماڵە، مانگی 30000 بۆ 45000 حەواڵە. فەقیرمان لا هەیە، کارمەندە، کارمەندی شارەوانیە، کاتیە، مانگی 250000 بۆ 450000ە. بەڵام ئەمە 450000 تۆ هی ساڵی بە 450000ەکە چاکە. ئەم 450000 کرێی لێیە یا مانگی 100000؟ ئەمە بە فەقیرەکە. دوو مناڵی هەیە، هەردووکیان نەخۆشە، لە نەخۆشیشان لە مەکتەب دەریکی کردێ، ئایا من نەگولێ وڵامانە. هەموو مانگی 75000، ئەمە 175000. خێزانی بەت لە گورچی لایەتی، مانگی بەت لە گورچی لایەتی، هەموو مانگی بە حسابی خۆی ئەوەی کە لای من باسی بێ 35000 تیا سەرفەکە، 40000 تیا سەرفەکە بەس بە دەرمان و شتی وا، مانگی من نیزبێن 200000 بۆ مێدۆ، 200000. من پێم وتی شتەکانی دەربەنی خان گرانە، ساڵ خۆم ئەهلی بازارم، ئەڵم گرانە لە خۆمەوە دەست پێ یەکەم. بۆ نمونە 200000 هەر دیارە، 200000 بەشی پێویستی مانگانەی ئایلێک ناکە. ئەمە باسی ئەوەی ئەمە ئەگەر میوانی 450 دروستە، گەر ئەمە میوانی شینەیە هەر ئایلەکەی خۆی بێ، 200000 دابەشی کەی ڕۆژی. ئەمە ئەم 450000 مان خستە تۆ فەقیرە فەقیرەکەی سەری سەرۆ، مانە نەما خستە فەقیرە فەقیرەکە هیچی ئەوەی کە لە ژێرۆ. فەقیر مانەیە ئاسی دەربڕینی نییە، مانای کە نایە داوای شتکە، خۆمان بەدوایە ئاگەڕێین. ئەمانەی کە خۆمان بەدوایە ناگەڕێین زۆرن. کاک دڵشاد، پرسیارێکی تری لێ بکەم، تۆ بەڵام ئەم عاناتە نەباسەکەن وەزعی دەرونی خۆتان چۆنە؟ وڵای من ئیسا جاری وایە سەری سەری خۆمەکەم، سەری سەری خۆمەکەم ئەم دوو ساڵە تاوە سەر مسفی بوو. ئەی زۆر ناڕەحەتە لەگەڵ دەسەڵاتیشی نییە، ینی هاوکارەکانتان مەحدودە. هاوکارەکان ئێمە هاوکاری چ ئیسا ماڵێک سێ مانگی بۆ بڕینەوە، ناتوانین شەش مانگیشی بۆ بڕینەوە، کە وەزعی زۆر خراپە. تەکلیفەکەین لە سەرمایەدارێ سێ ماڵمان بۆ بەڵگرێتەوە، یان ماڵێکمان بۆ بەڵگرێتەوە بۆ سێ ماڵ. هەر ماڵێ باهی 30000 شتێنێ، ئەم 30000 نزیکەی باهی 40000 شتی بووکا. ئەم شتانەش بە خواستی خۆی هەڵێگرێ، بەڵام شتی تریتیانێ ئیلا خواردن نەبێ. مانای پێویستی تریتیانە ژنە حەسکا لە شامپۆیە باهی 80000 بێ شامپۆیە کەڵگرێ، ناتوانێ. مانایە بێ نرخوارد بەس نیسک و برنج و شەکر و ئارد و ئەم شتانە جاری مناڵمان ماڵمانەیە نەخۆشی هەیە، بەس دایبیمان بۆ بڕێ. مانای بەس دایبی بۆ نەخۆشەکەی، بەس بۆ نەخۆشەکەی دایبی. ئایسا تۆ وڵی دایبی چییە؟ یەک پارچە دایبی باهی 12000. بەڵێ، ئێمە یکڕین بە 6000 و نیو. بەڵێ، دایبی نەخۆش بووی. ئەم مینە هەموو مانگێک باهی 32000 دایبی سەرفەکە. بەڵێ، 21 ساڵە نەخۆشێکی هەیە لەسەر جێگا. هەموو مانگێ دایبی بەس پارەی دایبەکەمان بڕێتەوە لە دەروی شاریش. باشە کاک دڵشاد، بوو نمونە ئایلێک پێویستی بە تۆ سێ مانگ هاوکاریەکەی، دوای سێ مانگەکە چی بکە؟ وەڵای دوای سێ مانگەکەی ئەم بانگەوازمان نییە، لەبەی ڕێکخراو نین، بانگەوازمان نییە. پەیوەندیەکەمان لەسەر ئاستی کەسیە، لەسەر ئاستی تەلەفۆنیە. من مامۆستایەک مانگی ملیۆنە و 200000 گرێ، مانگی ملیۆنی 100000 یان 900000 گرێ. من مەجبورم، ناتوانم هەموو جارە زەقی لێ بکەم 30000 40000 لێ بسێنم، معاشەکەی مەحدودە. یان ساحب کۆمپانیایە کە ئەناسم پارەکەی لە ئیمڕۆ هەمووی چەقیوە،
معي شقي وناتو هم زختي لكم دعي لبن بسري أبلن تو هالي كرو رانجي كتر من هي لدروي فقير أمان هزوز وتعبتك باسي كين منالي نازار منالي نازار وهذا منالي هتيو من خم بهتيو جوربوم دمعاناتي منالي هتيو تيها جم منالي هتيو أجر وزعي شي باش بيه نازينية شوازي نازينية باوكي نية تبرتو مالو تقصي ودبري فلا مالي بي بوين كي لمكتبة عوابهم لينا عوابهم شتي أساس أوية أم منالانا إما لم لدر بني خانا مجموعية منالي محدود معني هاتيو بيه جاري واهي خلقي أولام أليم أم باري منالي هاتيو أليم من منالكي من وزعی زور خراب و نازنم چی نتوانم بتوی صرف کنم چون که خوش مخ منالی خوش تو مخ سر عصی و منالیتیو آو نازینیه معنای آم نازل طار ناکره یعنی معناتی او تانه که خوش زور دارن معادی آو معنیه سعی منم من حذکم جاری واب و رخ رایک جلی کرد و بوم منالک لججن منالک است من بوه تا تو بلای من امن جلمان بکر دو تو لبر ام نازه که بله من جلمان بکر دو ایوادارین خلق زیادتر رشای منالی هتیوب که معایم منالی هتیوب که لبر نازه که جاری وای منالی هتیوب وای نوی جوره کشتی دی نوی جوره چیه سابو نمونه با منالن کری حاشا رشیب ساکن بله بنای با اوکمانو پیش منالی هتیوب ام ناو جوره بو نگوتی بابان حالا جاری وای نوی جوره بله کابره با اوکی شهید به نوی کی جوره کابره با اوکی بسته کسب کاری که جوره لبازاره لحادیسی کاتیا چیه